إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون مانگێکی پڕ شکۆ تێپەڕەکە بەسەرمان کە پێوتێ مانگی محەڕەم مانگی موحەڕەم ئەو مانگەیە کەوا پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام ناوی ئەنا بەچی بە شەهر اللە بە مانگی خوا ناوی ئەبرێت دیارە ئەو مانگە ئەوەندە پیرۆزە کە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام ئەفەرمێ أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم باشترین مانگێک بۆ بە ڕۆژوو بوون لە دوای مانگی ڕەمەضانەوە مانگی موحەڕەمە مانگی موحەڕەمە مانگی موحەڕەم یادی ئەو هیجرەتە گەورەیە کەوا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی هەڵسا لە دوای هەموو ئازارەکان لە دوای حەساری مەکە لە دوای وەفاتی مامی و خێزانی لە دوای ئەوەی کەوا قوڕەیش لە دوای وەفاتی مامی سڵیان لێ ناکردەوە و لە دوای گەڕانەوەی لە ئیسرا و میعراج و لە دوای گەڕانەوەی لە تائیف دیارە خوای پەرگا سبحان و تعالی کۆمەڵێک لە مسلمانان دڵم نەرم ئەکات لە شاری مەدینە بۆچی ئەبێتە ڕێچکەیەک بۆی کە مسلمانان کۆچکەن بۆ ئەو جێگایە دیارە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام تاکە کەسێکەوە دڵنەواییە کرد پشتگیریە کرد پشتیوانیە کرد لە سەرەتای هاتنی ئیسلام و حەتاک و کۆچ و هەتا تا دوایی ئیمامی ئەوبەکری سدیق و ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دیارە ئیمامی ئەوبەکر هەموو کات داوای کۆچی کردووە لە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام هەموو کات ئەیفەرموو ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چی کاتێک کۆچ بکەین ئەم شارە بەجێ بهێڵین ئەویش ئەی فەرموو ئەی ئەبا بەکر ئارام بگرە بۆ چونکە پێغەمبەر یونس عەلەیهی سەلات وەسەلام بەبێ ڕەزامەندی خوای پەروەردگار سبحانە وتعالی قەومەکەی بەجێ هێشت ئەو بوو خوای گەورە کردە ناو بەندیخانەیەکەوە لە چی لە قوڵایی دەریادا بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم هەردەوام ئەمەی لە یاد بوو کە ڕۆژێک بێت دەرئەکرێت ڕۆژێک دێ ئەم شارە بەجێ دەهێڵێت چونکە لە سەرەتای پێغەمبەر بوونیەوە عەلەیهی سەلات وەسەلام ئەچێتە لای وەرەقە وەرەقە هەموو شتێک بۆ ئەگێڕێتەوە کە ئەفەرمێ ڕۆژێک دێت قەومەکە دەرت ئەکەن فەرمی چۆن فەرمی هەر کەسی ئەم ڕێچکەیە بگرێ واتە پێغەمبەرانی پێشوو عەلەیهی سەلات وەسەلام هەر هەمویان دەرکراون ئازار دراون فەرمی خۆزگایە کاتم مایە و تەمەن باقی بوایە هاوکاریم بکردایە چونکە پێغەمبەران عەلەیهی سەلات وەسەلام وەکو تۆ لە پێناوی بانگەوازی تەوحید و بانگەوازی لا ئیلەهە الا اللە دەرکراون ئازاد دراون ناڕەحەت کراون پێغەمبەری خوا بۆ کوێ کۆچ ئەکات دیارە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام لە شاری مەکە بۆ شاری مەدینە کۆچ ئەکات ئەم شارەیش پێویستەکە خۆشەویست بێت شاری مەکە خۆشەویست بووە چۆن مەکە لە دڵی پێغەمبەری خوادا عەلەیهی سەلات وەسەلام خۆشەویست بووە ئەو کاتێش کە پێغەمبەری خوا کۆچ ئەکات بە هەمان شێوە خۆشەویست بووە چونکە ئەم شارە بە تیبە یان بە تابە وەتە بە شیرینترین شار ئەفەرمێ ناو براوە پێغەمبەری خوا ئەفەرمێ عەلەیهی سڵات وسلام لە خەونمدا کۆچم دەکرد بۆ شوێنێک بۆ شارێک پڕی بووە لە دارخورما کە تەعبیر بووە لە کوێ لە شاری مەدینەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دیارە بۆ کۆچەکات لەبەرەوەی کەوا نەیارەکانی ئەوانی کەوا قبوڵی لا ئیلەهە ئیلا اللەیان ناکرد ئەوەی کەوا لا اللەیان پێ باش نەبوو پێ باش چاک نەبووە لەبەرەوە لە کۆچیەکە چونکە پێغەمبەری خوا ئەی فەرموو عەلەیهی سڵات وەسەلام قولوا لا إله إلا الله تفلحوا ئەی قەومەکەم داوای سانێ ناکەم نە داوای پارە نە داوای پۆست نە داوای ئافرەت. بەس بڵێن لا إله إلا الله کەوا سەرکەوتوو بن داویستان لێ ناکەم بەڵام ئەمان قبوڵی لا إله إلا الله یان نەکردووە. هەموو پێغەمبەرانی خوایش عەلەیهی سەلات وەسەلام بەوە هاتوون ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت. تەنها پێغەمبەران بۆ ئەوە هاتوون عەلەیهی سەلات وەسەلام. پێغەمبەرانی خوا لەبەر ئەوە ئەرکیان کێشاوە، ئەو ناڕەحەتیان کێشاوە لە پێناوی قەومەکەیان، میلەتەکەیان، ئومەتەکەیان ئەویان کردووە. بۆیە بێباوەڕان ئەیان وت لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا. ئێمە یان تۆ لەم خاکە دەرئەکەین یان تۆ ئەخەینە ژێر ڕکێفی ئاینی خۆمان، یان دەبێ ئەم شارە بەجێ بێڵیت، جێگای تۆ دێ نابێتەوە. ئێمە ئەوەندە ساڵە بت دروست دەکەین و بتە پەرستین و بانگەوازی بت پەرستی ئەکەین، تۆش هاتووی دەڵێی بڵێن لا إله إلا الله، قبوڵی ئەوەیان ناکرد. و پاشان لەم سەفەرەدا پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام لە پاش قەدەری خوا ویستی خوا ئیعتیماد لەسەر هاوڕێی باش ئەکات. کاتە هاوڕێی باش وەکو نان خواردنی ڕۆژانە وایە، ئاگدار بە هاوڕێی باش بە ئاسانی لە کۆڵی خۆتی مەکەرەوە، فەفیڕۆی مەدە، لە دەستی مەدە، چکە ڕۆیی جایەکی دیکە ناگەڕێتەوە. بۆی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام لەم سەفەرەدا چێ ئەکاتە هاوڕێی خۆی؟ تەنها و تەنها ئیمامی ئەبوبەکری سدیق. بۆ چونکە سیقەی بە دینی، بە هەڵسوکەوتی، بە ڕەوشتی بووە، پیاوێک بووە بەردەوام لە خزمەتی پێغەمبەری خوا بوو عەلەیهی سەلات وەسەلام. لە دوای ئەوەی کەوا نەیارەکانی سەرانی بێباوەڕان لە دارالنەدوە لە پەنای کەعبە کۆ ئەبنەوە، ئێمە چی بکەین لە گەنجێک هاتووە پێمان دەڵێ بڵێن لا إله إلا الله واز لە بتپەرستی بێنن، داوای ئازادی ئینسانەکان ئەکات. ئەفەرمێ یانزە تیرە کۆ بوونەوە بڕیاریان دا یان دەبێت بکوژرێت، یان دەبێت کۆت و زنجیر بکرێت، یان دەبێت لە شارا دەربکرێت. ئەلێ وتیان با بیکوژین، ئەو کاتە خوێنەکەی دابەشەکەین بەسەر چییە؟ بەسەر تیرەکاندا. ئەلێ جگە لەوەی کوا بەنو نەوفەل و بەنو هاشم و بەنو تالیب مطەلیب ئەفەرمێ ئەم بەشداریان تیا نەکردووە. ئەڵێ بەشداریان تیا نەکرد، بەڵام ئەفەرمێ یانزە تیرەی دیکە وتیان دەبێ یانزە گەنجی ئازا و بەتوانا بەشدار بێت لە چی؟ لە کوشتنی محەممەد عەلەیهی سەلات وەسەلام. ئەو بکەوە لە کۆتاییدا بڕیاریان دا دەبێ چی بکەن؟ دەبێ بیکوژن. دیارە جوبریل عەلەیهی سەلات وەسەلام وەکو مامۆستای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دێ بۆ لای و ئاگاداری ئەکات، دەفەرمێ ئیمشەو جێگای خۆت بەجێ بهێڵە، ئیمشەو جێگای خۆت بەجێ بهێڵە. ئەفەرمێ ئەویش لە نیوەڕۆشی گەرما بوو، چوو بۆ ماڵی ئیمامی ئەوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. جا بۆیە فەرمی ئیمامی ئەوبەکر فەرمی هیچ کاتێک لەو کاتەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەهاتوو بۆ ماڵمان، نەهاتوو بۆ ماڵمان. جا بۆیە فەرمی سیفەتی شاری گەرماکان وابووە قەت ئینسانەکان لە دوای پاشی نیوەڕۆ نەئەچوون بۆ سەردانی. دیارە کوێستانەکان لەگەڵ گەرماکانە، شارە گەرماکان جیاوازی، چونکە کاتی گەرمای کاتی ئیسراحەتە لە پاش نیوەڕۆوە. بۆیە فەرمی هات دێ وەلای و ئیمامی ئەوبەکر دەرگای بۆ ئەکاتەوە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێ فەرمی إن الله قد أذن لي في الخروج والهجرة. خوای پەروەردگار ڕێگای پێداوم بەچی؟ بە دەرچوون و کۆچکردن. بۆیە فەرمی ئیمامی ئەوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە خۆشیدا شڵەژا. بۆ چونکە فەرمی زەمانێکی زۆرە ئیمامی ئەوبەکر چاوەڕێکە کە هاوڕێی پێغەمبەری خوا بێ عەلەیهی سەلات وەسەلام بۆ کوێ؟ بۆ ئەم کۆچە. بۆیە فەرمی ئەویش پێی ئەڵێت بە پێغەمبەری خوا فەرمی من چوار مانگە دوو حوشترم حازر کردووە بۆچی؟ بۆ ئەو کۆچە، ئەمە حوشترێکیان بۆ تۆ. بەڵام فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێی وەرناگری بە بەلاش، ئیلا لە بەرامبەرە شتێکی پێ ئەدا. پاشان فەرمیە پێغەمبەری خوا کە خۆیان حاضر کرد بۆ ئەم سەفەرە، ئیمامی ئەوبەکر ئەفەرمێ شوانێکیان هەبوو ناوی عامیری کوڕی فوهەیرە بوو، ناوی عامیری کوڕی فوهەیرە بوو کە هەوڵدەن هاوکارێ بۆ ئەم کۆچە. جا بۆیە هەموو کارە چاکەکان نابێ احتیمال بکەی سەر خۆت، ئەبێ لە پاش قەدەری خوای پرگار ئەسبابی شەرعی بگریتە بەر. بۆیە فەرمی عامیری کوڕی فوهەیرە شوانی ماڵی ئیمامی ئەوبەکر بوو، چیە کرد؟ هاوڵی ئەم سەفەرە و هاوکاری ئەم سەفەرە بوو. لە دوای ئەوە فەرمی پێغەمبەری خوا کاتێک کە دەچێت کێ هەواڵی مەککەی پێ بدات؟ عەبدوڵڵای کوڕی ئورەقیت. ئەم پیاوە پیاوی موسڵمان نەبوو، بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم متمانەی پێکرد کە هاوکارێتی. ناکرێ ئینسانی موسڵمان بە خۆی بڵێ موسڵمان بەڵام موسڵمانان متمانەیان پێی نەبێت، مسلمانی کەوا ڕاوێژی پێ بکەی سیقەی متمانەی پێ نەکەی، پرسیاری پێ بکەی متمانەی پێ نەکەی، چونکە ئینسانی مسلمان دەبێت جێی متمانەی مسلمانان بێ. بەڵام عەبدوڵای کوڕی ئورەیقیت مسلمانیش نییە، بەڵام پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام متمانەی پێکا بۆچی بۆ ئەو کۆچە. جا ئاگەدار بە دەبێ جێگای متمانەی مسلمانان بین لە هەڵسوکەوتماندا، لە نهێنیماندا، لە ڕاوێژماندا، لە پرسیارماندا، لە سەفەرماندا، ئاگامان لەبێ کەوا متمانەی یەکتری هیچ کاتێک نەدۆڕێنین. بۆیە ڕێنیشاندەرە بۆچی بۆ ئەم کۆچەی پێغەمبەری خوا کە لە مەکەوە شە کۆچ کا بۆچی بۆ شاری مەدینە. دیارە یانزە کەسی ئەم تیرانە لە ماڵی پێغەمبەری خوا کۆ ئەبنەوە دائەنشن بۆی کە پێغەمبەری خوا بێتە دەرەوە و بیکوژن. ئەگەر خوای پرگاریش ئیرادەی شتێک نەکات هەموو عالم هەڵسێ ناتوانێ بکات. دیارە لە شەودا پێغەمبەری خوا بێتە دەرەوە و چەند ئایەتێک ئەخوێنە بەسەریانیا و تێپەڕ ئەکات و ئەڕوات، پێغەمبەری خوا هیچی بەسەرا نایەت. هەتا کاتێک خەوەیان ئەبێتەوە سەیر ئەکەن پێغەمبەری خوا ڕزگاری بووە. لەگەڵ ئەوەیشدا فەرمێ ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوا لێ پێغەمبەری خوا بانگی ئەکا فەرمێ ئەی عەلی وە لە جێگای من بخەوە. لە جێگای من ئەخەوێ یەکەم بۆی کەوا ئەوان سەریان لێ بشێن وابزانین کەوا ماوەتەوە، دووەمیشیان بۆی کەوا ئەو سپاردانەی ئەو ئەمانەتانەی کەوا خەڵکی شاری مەکە لای پێغەمبەری خوا دیاری کردووە دایان ناوە نەفەوتێت. لە پاش خۆم ئەی عەلی ئەم سپاردانە ئەم ئەمانەتانە تەسلیم بە کێ بکە بە خاوەنەکانیان بکەرەوە. کەسێ دوژمنتە دەرت ئەکا لە شاری خۆت بەڵام تۆ خیانەتی لێ ناکەیت، ئەمە تەنها و تەنها لە ئیسلامدا جێ ئەبێتەوە. وەڵاهی لە هیچ بەرنامەیەکا لە هیچ کەسایەتیەکدا لە هیچ پرۆگرامێکا نەهاتووە کەڵکێ دوژمنت بێت بەڵام تۆ خیانەتی لێ نەکەیت، چونکە ئەفەرموێ ئەدی الأمانة إلى من ائتمنك ولا تخن من خانك. ئەو دەری ئەکەن ئەیکوژن، بێتاقەتی ئەکەن، برسی ئەکەن، کۆچی پێ ئەکەن، بەڵام ئامادە نییە خیانەت لە چی بکات لە ماڵی مسلمان لە خەڵکی بکات. دوژمنیشێتی، نەیاریشێتی، بێباوەڕیشێتی. بەڵێ دەبێ ئینسانی موسڵمان دەبێ هەوڵدا بەرامبەر دوژمنەکەیشی خیانەت نەکا، ئەگەر بە وشەیەکیش بێت، ئەگەر بە قسەیەکیش بێت، ئەگەر بە فێڵێکیش بێت، ئەگەر بە سەختەچێتیەکیش بێت، ئەگەر بە حەرامێکیش بێت، ئەمە تەنها و تەنها لە ئیسلامدا جێ ئەبێتەوە. ئەمی کێ دایهێناوە؟ پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام. دیارە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام دەچێت ماڵی ئەبوبەکر و لە دەرگای کۆڵان دەڕات و کاڵێ فەرمی ئیمامی ئەبوبەکر ماڵی لەو سەری شاری کوێ بوو؟ لەو سەری شار بوو. پاشان بۆیە پێغەمبەری خوا شار بەجێ دەهێڵێت و لە دوای 53 ساڵ 53 ساڵ کە خۆی باو و باپیری خەڵکی ئەو شارەیە، بەڵام تەنها بەخوا لەبەر خاتری ئێمە بووە، بەخوا لەبەر خاتری خۆی نەبووە، لەبەر خاتری ئوممەتەکەی بووە، لەبەر خاتری ئەوەی کەوا ئەو پەیامی خوای بگا بە ئێمە. هەڵسا شاری خۆی بەجێ دەهێڵێ، فەرمی ئەی مەکە وەڵڵاهی خۆشەویستترین جێگای بەلای خواوە، خۆشەویستترین جێگای بەلای منەوە، وەڵڵاهی ئەگەر قەومەکەم دەمیان نەکردا هیچ کاتێ دەرناچوو. بۆ ئێمە قەرزارین بە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام، زۆر قەرزارین. ئەو هەموو ناڕەحەتی، ئەو هەموو ئازاری کێشا، هەمووشی لە پێناوی چییە؟ لە پێناوی ئەوەدا. دیارە کاتێک کە سەرانی ئەوانەی نەیارەکانی زانیان کە پێغەمبەری خوا دەرچوو عەلەیهی سەلات وەسەلام تێپەڕی کردووە، وتیان چی بکەین باشە؟ بڕیاریان دا کەسێک دیاری کەن بە کۆمەڵی خەڵاتەوە بە کوشتنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یان بە کوشتنی ئیمامی ئەوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. ئەویش ئەوە بووە فەرمێ پێغەمبەری خوا ڕاستەوخۆ ڕێگای مەدینە ناگرێت، ئەچێتە ئەشکەوت. چونکە ئینسانی موسڵمان دەبێت زۆر وریا بێت، زۆر عاقڵ بێت، زۆر ژیر بێت، نابێ خەڵکی فێڵی لێ بکات، بە تایبەتی نەیاری، دوژمنی، ناحەزی، ئاگات لێ بێت. پێغەمبەری خوا ڕێگای مەدینە ناگرێت، ئەچێت بۆ ئەو ئەشکەوتە. بۆچی؟ کەوا سەرانی بێباوەڕان ئەوەندە ماندوو بن حتاکو مەویستیان بکە. دیارە پێغەمبەری خوا لەگەڵ ئیمامی ئەبوبەکر ئەچێت ناو ئەشکەوتەکە و لەوێ ئەمێنێتەوە و ئەم شوانەیش هاوکاریان ئەکات و لەگەڵ ئەسما و عەبدوڵای کوڕی ئورەقیتیش هەواڵیان بۆ دێنێت. لەگەڵ ئەوەشا فەرمێ ماوەیەک ئەمێنێتەوە و سەرانیش نەیارەکانی نزیک بن لە ئەشکەوتەکە و ئیمامی ئەو بەکر فەرمێ تۆزێ بێتاقەت ئەبێت ئەرێ ئەترسم کەشف بین بمانگرن فەرمی لا تحزن إن الله معنا فەرمی ئەی ئەبا بەکر بەخوا دڵگران مەبە خوای پەروەردگار لەگەڵماندایە بۆیە فەرمێ پێغەمبەری خوا سەم فەرمی دوعا کات و خوای گەورە فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها خوای گەورە کۆمەڵێ مەلایکە خاتە خزمەتیانەوە کە دیار نین ئاشکرا نین بۆچی بۆی کە بێ باوەڕان لێ دوور کەوت دیارە ئەمەش لە ڕۆژی دووشەمەی ساڵی پانزەی ئەیلولی ساڵی 622 میلادی ئەفەرمێ ئەمە کەوا ڕووی داوە دیارە پێغەمبەری خوا بەڕێکەوتن بۆ دەریای سوور و هەموو پێداویستێکی خۆی لەگەڵ خۆیان هەڵ ئەگرێت چونکە ئینسانی مسلمان دەبێ ئاگدار بێ هەموو کاروبارەکانی پێویستەکە بە بەرنامە بکات نەوەکو خوانەخواستە لە کۆڵی کاتەوە جا زۆر جارێک مسلمان وایە دەڵێ کۆڵی گوێی مەدەرێ گوێنەدان نییە مسلمان دەبێ خاوەنی بەرنامەی خۆی بێ بۆ ئیشی ڕۆژانە بۆ ئیشی شەوانەی بۆ ئیشی سەفەری بۆ ئیشی کاری دەبێ هەموو کاتێ پێداویستەکانی خۆی جێبەجێ بکات دیارە نەیارەکانی سوراقە پیاوێکی بە ئازا و بە توانا و بە هەیبەت بووە کە خەڵاتێکی گەورەی پێ ئەدەن بۆی کەوا یان محەممەد بگرێ عەلەیهی سەلام یان بیکوژێت ئەو بکاتێک کە شوێنی ئەکەوێت دواتر کە لە پێغەمبەری خوا ئاشکرا بێت پێغەمبەری خوا داوای لێکا ئەفەرمێ ئەویش یەکسەر پەشیمان ئەبێتەوە وتی ئەی محەممەد عەلەیهی سەلام ئایا پێویستە بە تیرە بە خواردنە بە شمشێر هەچی ئەدەمێ فەرمی هیچم ناوێ بەڵام نەیارەکان لە ئێمە دوور بخەرەوە هیچمان لە تۆ ناوێ ئەو بوو دیارە کە پێغەمبەری خوایش عەلەیهی سەلات وەسەلام فەرمی ئەی سوراقە ئەگەر دوور بکەویتەوە واز بهێنیت دەبێت تاجی کیسرا ڕۆژێ بخەتە سەر سەری تۆ تاجی پاشایەتی بخەتە سەر سەری تۆ ئەو بوو لە زەمانی سەحابەیە ئەو تاجە خرایە سەر درا بە کێ درا بە کیسرا ئەویش وەکو وعدەکەی پێغەمبەری خوا هاتە دی دیارە پێغەمبەری خوا سەلام کاتێک کە تێپەڕەکات بە چەند قەومێکا و دوایی کە نزیک شاری مەدینە بووە لێ مزگەوتێکی بچووکی دروست کرد بە ناوی مزگەوتی قوباوە کە ئەو مزگەوتە هەر کەسێ بچێت دوور کات نوێژی تێدا بکات خێری عومرەیەکی ئەکات لەوێ تێپەڕی کرد و پاش ماوەیەکی لە دیکە ئەچێتە ماڵی ئەبوو ئەیوب ئەنساری لەوێ مایەوە و لە دوای ئەوە ئەفەرمێ چوو شاری لە شاری مەدینە کە شاری یەثریب بوو یەکسەر گۆڕا بە مەدینە مزگەوتەکەی دروست کرد لەوێ یەکەم کاری چی بوو برایەتی موسڵمانان بوو دیارە بە تایبەتی کێشەی نێوان ئەوس و خەزرەت ساڵانێکی زۆر درێژی کێشا بوو بەڵام پێغەمبەری خوا سەلام لەوێ لە پاش دروستکردنی مزگەوت و برایەتی موسڵمانان و ئاشتەوایی نێوان ئەوس و خەزرەت کۆتایی دێ بەچی بە هەموو کێشەکان و هەروە برایەتی نێوان مهاجر و ئەنسار ئەوەی کەوا لە شاری مەکە کۆچی کردووە ئەوەی کەوا لە شاری مەدینە ماوەتەوە مسلمان بووە دیار ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت ئەم مانگی موحەڕەمە ئەکا بە سەری ساڵی موسڵمانان بۆ دیارە پێغەمبەری خوا سەلەم فەتحی هەبووە نەسری هەبووە بەدری هەبووە وەفاتی هەبووە بەڵام باشترین شتیان کۆچی پێغەمبەری خوا ئەکرێ بەچی بەسەری ساڵی کۆچی کە بە پێناو زاراوەی شەرعیشی پێ دەڵێن ئێمە هەم زاینیمان هەم کۆچیمان هەیە زاینەوەی کەوا ڕۆژانە ئێمە ئیشی پێکرێ کۆچیش ئەوەیە کەوا لە ئیسلام دیاریاری کراوە بۆ چونکە لەوێ جارێکی دیکە ئازادی بۆ مرۆڤەکان دروست بوو خەڵکی لە تاریکایی ظلم و کوفر و شیرکەوە بەرەو ڕووناکی ئیسلام و ئازادی بۆ پەیدا بوو بۆیە فەرمێش کۆچ ئەکرێتە دەستپێک بۆچی بۆ سەری ساڵی کۆچی لە زمانی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێت دیارە کۆمەڵێک دەست و پەند و ئامۆژگاری کە باسمان کەی تێدا هەیە کە ئینسان بیر کاتەوە کە پێغەمبەری خوا چی کردووە یەکەم ئەوەیە کەوا داوای لە خوا کردووە، پاشان ئیعتیمادی لەسەر خەڵکی باش و سیقە پێکراو بووە و هەموو پێداویستیەکی خۆی دابین کردووە و ڕاستەوخۆ نەچووە بۆچی بۆ شاری مەدینە بەڵکو بۆی کەوا نەیارەکان لێی دوور بکەونەوە و ئەو هەموو وەعد و بەڵێنەشی کەوا پێی درابوو یان دای دڵنیا بەکو خۆی هاتە دی ئەمیش کۆچی بە کورتی باسی کۆچی پێغەمبەری خوا بوو عەلەیهی سەلات وەسەلام لە شاری مەککەی خۆشەویستەوە بۆ شاری مەدینەی شیرینی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کە ئەو شارە. پێغەمبەری خوا دوعای کرد فەرمی ئەی خوای پەروەردگار وەکو چۆن شاری مەکەت خۆشەویست کرد و ئەوا شاری مەدینەش لە ناوان خۆشەویست کە بۆیە هەر کەسێکیش بە ئەندازە یەک دەقیقەیەک بچێتە ناو شاری مەدینەوە هەست بە ئارامی هەست بە خۆشەویستیەکات هەست بە شوێنێکە کە کەوا پێغەمبەری خوا تێیا ژیاوە پێغەمبەری خوا تیایا سەجدەی بردووە لەوێ داوای کردووە لەوێ بانگەوازی کردووە هەست بە ئارامیشی خۆشەکەیش ئەویش ئەگەرتەوە بۆ دوعاکەی پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام یاڕەبی خوا لە گوناکانمان خۆش بی هیدایەتمان بدەی ڕەحممان پێ بکەی لە گونای مردۆکانمان خۆش بی ڕەحم بە زیندۆکانمان بکەی یا رب العالمین خوای هیدایەتی گەنج و لاوەکانمان بدەی خوای ڕەحم بە زیندۆکانمان بکەی پیرەکانمان عاقب خێر کەی یا ربی خوای شفای نەخۆشی موسڵمانان بدەی ئەوەی کەوا لێرە دانیشتووە ئەوەی کەوا لە ماڵەوەیە ئەوەی لە نەخۆشخانە یا ربی خوای شفایان بدەین خوای هەر کەسێک قەرزارە قەرزی بۆ دەفع بکەین هەر کەسێک کێشە و موشکیلە و دووبەرکی بۆ چارەسەر کەیت هەر کەسی ئاوات و ئامانجی خەیری یا ربی خوای بۆ بەدی بێنی یا رب العالمین قوتابیەکانمان سەرکەوتوو کەی مامۆساکانمان پایەدار کەی لە ڕەحمات و بەرەکەتی ئەرز بێبەشمان نەکەی یا ربی خوای وامان لێ بکەی کەوا هیدایەت وەربگرین ڕێگای تۆ بگرین ڕێگای مزگەوت بگرین ئەهلی قورئان هەڵبژێن یا رب العالمین خوای لەگەڵ پیاوچاکان و ڕاستگۆیان و صالحانە کۆمان کە تۆ یا رب العالمین خوایە لە ڕۆژی گەڕانەوەم بۆ لای تۆ یا ڕەبی خوایە عەقڵی خێرمان کەی لە تاریکای گۆڕ و سای گۆڕمان پەرست یا رب العالمین خوا داوا لێکە بەناو جوانەکان بە سیفەتە بەرزەکان منداڵەکانمان صالح کەی قوتابیەکانمان سەرکەوتوو کەی یا رب العالمین خوایا حیا و حرمەت و ئەخلاقی جوانی خوشکان و دایکان و کچەکانمان زیاد کەی یا رب العالمین خوا داوا لێکە بەناو جوانەکان بە سیفەتە بەرزەکان دوعاکانمان ڕەت نەکەیتەوە هەر کەسێک گرفتی هەیە هەر کەسێ ناخۆشی هەیە یا ربی خوایە بۆی چارەسەر کەی یا ربی خوا داوا لێکە بەناو جوانەکان بە سیفەتە بەرزەکان ڕەحم بە حاڵی موسڵمانان بکەی لە هەر جێگایە هەن لە هەر ڕێگایە هەن آمین آمین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين.